بەمبەستی پیرۆزبایکردن لە یادی دامەزراندنی 25 ساڵە یەکێتی ژنانی کوردستان ئاسۆمامەند لە پرسراوی مەڵبەندی دوو یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی بارگای یەکێتی ژنانی کوردستانی کرد. هاوکات لە قیکەرکووک یەکێتی ژنانی کوردستان لە چوارچێوەی بەرز ڕاگرتنی ساڵ ڕۆژەکەیان هاوکاری بەسەر 70 منداڵی بێسەرپەرشتیاردا دابەش کرد. بەمەبەستی پیرۆزبایکردن لە یادی دامەزراندنی 25 ساڵە یەکێتی ژنانی کوردستان ئاسۆمامەند لە پرسراوی مەڵبەندی دوو یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی بارگای یەکێتی ژنانی کوردستانی کرد و پیرۆزبای خۆی ئاراستە یادی دامەزراندنی یەکێتی ژنانی کرد و خەبات و ماندووبوونی ژنانی بەرز نرخاند. یەکێتی ژنان لە ڕۆژگاری سەخت و خەبات و تێکۆشان دامەزراوە لەو ڕۆژگاری کە ملەتەکەمان باعسی دیکتاتۆری کە بە ئاگر و ئاسن حکومی ئەم وڵاتەیە کرد. ئەو کاتی سەردەم و خەبات و تێکۆشان هەم جەنابی مام جەلال هەم یەکێتی نیشتیمانی کوردستان کە بە ئەهمیەتەوە گرنگی دەوری ژنان و ڕۆڵی ژنانیان بەرز نرخاندووە و بە دنیایشەوە یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەرەتاوە ئیهتیمامی تایبەتی بە ڕۆڵی ژنان بینیوە و ئێمە دەمێنەوە سەر کەرکووک خۆمان کەرکووکیش یەکێک بۆ لەو شارانەی کە سەرجەم چین و توێژەکانی کەرکووک لە پێناو ئازادی کوردستان لە پێناو شارەکەیان هەمیشە لە سەنگەر و قوربانیدا بوونە. مناسبەی ئەمساڵ کارێکی باشیان کرد کە بەخۆتان نەزانن ئێمە لەبەردەم ڕووبەڕوو بوونەوەی داعش هێزی پێرمەگەی کوردستان جەماوەری کوردستان کە بۆ دیفاعکردن لە خاچی کوردستان و کەرکووکی خۆشەویستمان هێزی پێشمەرگە لەوپەڕی ئامادە باشی و قوربانیەکی زۆریان داواوە. ئەمساڵ یادەکەیان بە شێوازێکی جیاوازتر کردەوە کە بەشداری سەردانی سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستانیان کرد بۆی بزانن کە ژنانیش هەمیشە پشتوپەنای هێزی پێشمەرگەی کوردستانن، هەمیشە دەتوانن هاوکاری تەواویان بکەن. من هەر بەو مناسبەیشان کە ئەمساڵ بە جیاوازتر کردەوە دەستخۆشیان لێ یەکەم. هەر لە چوارچێوەی بەرزڕاگرتنی ئەو یادا 70 مناڵی بێسەرپەرشت لە سەرجەم نەتەوەکان لەلایەن یەکێتی ژنانی کوردستانەوە هاوکاری کران. ئەمڕۆ بۆنێ یادی دامەزراندنی 25 ساڵە یەکێتی ژنانەوە باشمانزانی هاوکاری 70 مناڵی بێسەرپەرشت بکەین لە شاری کەرکووک لە سەرجەم نەتەوەکان. دیارە هاوکاریکردنی ئەم مناڵانە شانازیە بۆ ئێمە و باشمانزانی بخەینە یادەکەەوە هاوکاریکردنەکەیان. هاوکارەکان پێکاتۆ لە پێڵاو جلوبەرگ و کۆمەڵی پێداویستی مناڵانە بەخۆشحاڵیەوە لە سەرجەم گەڕەکان و لە سەرجەم نەتەوەکان مناڵەکانمان هەڵبژاردووە. مناڵی ئاوارەی تیایە، مناڵی شەهیدی تیایە، مناڵی عەرەب و کورد و تورکمان و شیعە و سەرجەم نەتەوەکانمان تێی کردووە. دەستخۆشی لە سەرجەم و کەسانە کەتوانێن ئەم هاوکارانە بگەنە دەستی ئەمە. دیارە هاوکارەکان بەتایبەت لە یەکێتی ژنان و دابین کراوە و هیوادارین جێ خۆی بگرێت و سوودی لێ ببینن. بە بۆنە یادی دامەزراندنی یەکێتی ژنان و جوانترین پیرۆزباییان لێ یەکەم، بەڕاستی کاری باشیان کردووە. هاوکاری ژنان یاخود مناڵانی کەم دەرامەتیان کردووە، بەڵام بەڕاستی هێشتا کاری زیاتری ماوە. هیوادارم کاری زیاتر بکەن بۆی زیاتر جێدەستیان دابێت لە شاری کەرکووک. بە بۆنە یادی دامەزراندنی یەکێتی ژنانی کوردستانەوە ئێمە وەکو کۆمیتەی چەمچەمان شۆش و پێچە هەسان بە دابینکردنی شیرینی بۆ برا پێشمەرگەکانمان لە بەرەکانی جەنگ لە سنووری کەرکووک دەستخۆشیان لێکەن هاتن بە پیریمانەوە بۆ ئەوەی پێشوازیمان لێکەن سواسیانەکەن. ژنانی کورد لە هەموو شۆڕشەکانی گەلی کووردا دەستپێشکەر بوونە، یەکێک بوونە لەو خەڵکانەی کە ڕۆڵە تێکۆشەرەکانی خۆیانیان نادۆتە سەنگەرەکان و کردیان تە قوربانی ملەتەکەیان لە پێناوی ڕزگارکردنی ملەتەکەیان. لەگەڵ ئەوە شاشان بە شانی پێشمەرگە خزمەتیان کردووە، لە سەنگەرا بوونە خزمەتی پێشمەرگەیان کردووە. هەمیشە ژنانی کوردستان وەک توێژێکی کارای کۆمەڵ لە سەرجەم کایەکانی ژیاندا جێدەستیان دیار بووە و توانیویانە تا ئاستێکی باش پەیامی خۆیان بگێن و چارەسەری کێشەی ژنان بکەن بە بێ جیاوازی نەتەوەکان. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک.